شەریکی مینیستری عێراق شەریکی ئینتەرناشنالە لە هەموو جیهانە زیاتر لە 15 ستۆری هەیە لە 100 وڵاتی جیاوازە هەیە ئێمە وەکو عێراق زیاتر لە 18 ستۆرمان هەیە لە ئێستا لە عێراقە بە 25 هەلیکار بەشداریمان کردووە لە ڤیم فاوندیشن جۆفێرە دەستخۆشێکی زۆرمان بۆ دامەزراوی ڤیم هەیە ئێمە پێمان وایە سازدانی ئەم جۆرە ئیڤێنتانە زۆر زۆر زەرورە لە ئێستای بۆ سلێمانی لەبەرەوەی ئێمە ئەزانی کە خەڵکێکی زۆر هەیە کە بەدوای هەلیکار ئاگەڕێت ئێمە لەم جۆرە ئیڤێنتانەیە ئەتوانین ڕاستەوخۆ کەسانە ببینین سیڤەکانیان لێ وەربگرین و ئەو مەعلوماتانەی کە پێویستە بۆ ئەوەی کە ئێمە وەریان بگرین ئێمە لێرە دەستمانەکەوێت و جارێکی دەستان خۆش بێت پێویستە کەوتن بۆ ئەو مەلاگە ئینشاءەڵا